بەکارهێنانی سەگ لە ئەرکی سەربازیدا. سەگ ئاژەڵێکی زیرەکە بە وەفاداری و دۆستی مرۆڤ ناسراوە. دەتوانێت زیاتر لە 200 شتی جۆراوجۆر بناسێتەوە و لە مێشکی دابی هێڵێتەوە. ژمارەی سەگەکان لە جیهاندا زیاتر لە 900 ملیۆن و نزیکەی لە 124 ئەو ژمارە سەگەش کیوین و لەگەڵ مرۆڤدا ناژین. توێژینەوەکان سەلماندوویانە سەگەکان بتوانن لە خوێندنەوەی هەستی کەسەکان لە ڕێگەی دەربڕین و ڕوخساری دەنگ و زمانی جەستەیانەوە. هەر بۆیە کەسێک بترسێت یان مەبەستێکی خراپی هەبێت، سەگەکان لای خۆیانەوە هەستی پێدەکەن. هەر ئەوە شوای کردوەکە ئەم ئاژەڵە لە چەند بوارێکدا بخرێتە خزمەتەوە. یەکێک لەو بوارانەش ئەرک و کاروباری سەربازیە. مێژووی بەکارهێنانی سەگ لە خزمەتی سەربازی دەگەڕێتەوە بۆ سەردەمی فیرعەونەکانی میسر و ڕۆمان و یۆنانی کۆن و ئیغریقیەکان. لەو خۆناغانەدا سەگ بە شێوازی جۆراوجۆر بەکارهێنراوە، وەک هێنان و بردنی نامە، پارێزگاریکردن لە باڵەخانە و پاسەوانی کردن لە کەسانی دیاریکراو. هەروەها لە بواری سەربازیشدا سەگ ڕۆڵی بەرچاوی گێڕاوە. ڕۆڵی سەگی سەربازی تەنها لە پاراستنی شوێنێکی دیاریکراو نەماوەتەوە، بەڵکو ئێستا لە ئۆپەراسیۆنەکان و هەڵکوتانە سەرپێگە و مولگەی کەسانی داواکراو و مەترسیداریش بەشداری دەکات. بۆ ئەمە بەستە شڕاهێنانی تایبەتیان پێدەکرێ و جلوبەرگی گوللە نەبڕ و چاویلکە و کلاوی تایبەتیشیان بۆ دروست دەکرێت. لە کۆنترین جۆرەکانی سەگ کە لە کاری سەربازیدا بەکارهێنراوە جۆری مۆسۆلۆسە کە بنچەی مێژوی بۆ 7000 ساڵ پێش زاین دەگەڕێتەوە. یۆنانیەکان لەسەر شێوازی جۆراوجۆری جەنگ ڕاهێنانیان پێکردووە. بە گوێرەی توێژەرانیش قەلغانی ئاسنینیان بۆ دروست کردووە و بۆ ئەوەی لە ڕێزی فیل و سەربازانی ئەو کات بەشداری لە مەیدانەکانی جەنگدا بکەن. یەکەم بەشداری سەگ لە شەڕەکان نزیکەی 7000 ساڵ پێش زاینە کە لە نێوان هەردوو شاری ئیبسیۆس و مانگیسیا یۆنانی بەکارهاتووە. بە جۆرێک هەر سوار چاکێک سەگێکی لەگەڵ داو بووە بۆ ئەوەی لە سەرەتا سەگەکان هێرش بکەن و هێڵی پێشەوەی دوژمن تێک بشکێنن. لە ماوەی جەنگی جیهانی یەکەمدا بەشداریەکی کارا بە سەگ کراوە لەلایەن ئەو هێزانەی دژی ئەڵمانیا دەجەنگان. دیارترینیشان بۆ گواستنەوەی نامە و دەستنووسی تایبەت بوو لە هێزەکانی سوپا بۆ فەرماندە جێگیرەکان کە لە دواوەی بەرەکانی جەنگ بوون. لە ماوەی ئەو جەنگەدا زیاتر لە 1 ملیۆن سەگ کوژران. ستۆپی یەکێک بوو لە بەناوبانگترین سەگە سەربازیەکان لە جەنگی جیهانی یەکەم. پلەی سەربازیەکەی بۆ ئاسی سێرجنت بەرزکرایەوە کە ئەو کات بەرزترین پلەی سەربازی بوو کە بدرێت بە ئاژەڵان لە سوپای ئەمریکادا. ئەوەش دوای بەشداری پێکردن لە ئاشکراکردنی سیخورێکی ئەڵمانی هات. لە ماوەی جەنگی جیهانی دۆم سوپای رووسیا بە شێوەیەکی زۆر پشتی بە سەگی سەربازی بەستووە، بە تایبەتیش لە کاتی بەرگریکردن لە دژی گەماڕەوەکانی سوپای ئەڵمانیا. زیاتریش ئەو کاتەی پشتێنەی بۆمبیان لێدەبەستن و لەژێر تانکەکانی ئەڵمانیا لە دوورەوە دەیان تەقاندنەوە. ڕۆڵی سەگی سەربازی لە ڕێزی سوپای ئەمریکا لە وڵاتانی دیکە دیارترە. سوپای ئەمریکا ژمارەیەکی 1000 زۆر سەگی لە ڕێزی سوپا خستووەتە خزمەت. هیچ وڵاتێک هێندەی ئەمریکا پشت بە سەگ نابەستێت. ئەو سەگەی بەشداری لە ئۆپەراسیۆنی کشتنی بن لادن کرد ناوی کایرۆ بوو. دواتریش لەلایەن باراک ئۆباما سەرۆکی پێشووی ئەمریکا خەڵات کرا. ئەو سەگەی کە دۆنالد ترەمپ سەرۆکی ئەمریکا لە بەرامبەر بەشداری کردنی لە ئۆپەراسیۆنی کوشتنی ئەبوبەکر بەغدادی بە پاڵەوان وەسفی کرد، لە بنەڕە داوەچەکەی دەگەڕێتەوە سەر جۆری سەگی بەلجیکی و لە سوپای ئەمریکا کە هێزێکی گورز وەشێنە و لە خزمەتی سەربازیدایە.